هاوڕێیان ئەوکاتتان باش. ئەوڕۆ بازە شتێکی مێژووی دەکەین، مێژوویش درێژ یعنی، بەڵام بێگومان گفتوگۆ شەر هەر دەگرێت. من ئەوە هیوایەتی خۆمە بەڕاستی، یعنی خەونم ئەوەیە بگەڕێمەوە سەر ئەو دراسە مێژوویە، بەڵام ئەوە دنیای سیاست ئەوەی کردینە ڕای پێچاوین ناتوانین. ئەگەر نا یعنی من هیوایەتم مەسەلەی مێژووی و لێکۆڵینەوە و بەدواچوونە. هاوڕێیان دۆسیەک دێتە بەردەست ئێمە، ئێوەڵی گرنگە، یانە من پێم تاوانە باس نەکرێ یان نەکەویتە ناو ئەوە. ئەگەر ئەو گوتم کاری من کاری کار و چالاکیەم بۆ خۆم ناتوانم زۆر قسە بکەم، حەزم لێیە بێنی خۆم لەوە دەبینمەوە چەندە قسە دەکەم بەلای کەم نیوەی ئەوەندە کار و چالاکیش بکەم، چونکە زۆر شەرمە ئینسان بەس بە خۆی تەوجیه بدا و قسە بکا و ڕەخنە بگرێ و بەڵام هیچ ئەرک و بەرپرسیارەتیش نەخاتە سەر شانی خۆی. هاوڕێیان ڕەنگی لای زۆر لای منیش کە پێیان گوتم بۆ جێگای سەرنج کە خەزوو خەسووی خەسووی مەسرور بارزانی و داکی سیجوان بارزانی و سامان خەڵکی پێنجوێنە، یانی سۆرانی، ئەوە شتەکی نوێ بوو، بۆیە پێم گرنگە ئێوەش ئاگادار بن. بەڵام یەک سەرنج بدەم هاوڕێیان، زۆر جار خەڵک بەم دەرێ بەڵگە چییە؟ ئەی کاکی من یعنی تۆ لەولا باش زانی چ سیستەمەکی ئیرهابی دیکتاتۆری هەیە، یعنی خەڵک ناوێری سەجیرەکشی زۆر پەیدا بوو ناوێرن لایک بکەن لە ترسی ئەوەی هەندێکیان هەن سزا دەن. ئەجا تو دێی بە من دەڵێی بەڵگەکەم پێ پیشان دە، وەک ئەوەی هەزاران بەڵگەی تر نەبی، وەک ئەوەی ئەو سیستەمە نەزانی. خەڵکێک هەیە لە کوردستانە ئەوە حەقە شەڕەوای خۆی خۆی بە دیار نێخیتن، لەبەر ئەوەی چش گرنتی ژیانی دەکەی. دووش خەڵکێ لە ئەوروپا دەرێ نامەوێت ناوم کەشف بکەی، بەس ئەوە زانیاری پێت بدەم. ئێ چی لێ دەکەی؟ یعنی ئەگەنا لە ئەوروپای وەڵایە من لە ئەوروپا عەیبە، یعنی ئینسان لە هەندێ شت شەرم بکات، بترسی. هاوڕێیان بێینە سەر ناوەڕۆکی چیرۆکەکە چۆن بووە. مەلا مستەفا کۆمەڵێک ژنی لۆ کوڕەکانی خۆی هینا، هەتا بە خۆشی لە دوو عەشیرەت ژنی هینایە. بۆ خۆتان دەزانی هەم ژنی زێباری هەیە هەم ژنی بارزانیش هەیە. هەسا کۆمەڵێک ژنی لۆ کوڕەکانی هینایە، یعنی زۆر بە زیرەکاتی، ئەو فکرەیەکی زیرەکاتیە بەخۆی لە دوو عەشیرەتی دیار گەورە و کوڕەکانیشی هەر یەکەو لە ناو عەشیرەتێک و هەندێکیشیان تەمەڕودیان لێی کردیە، وەک عوبێدوڵڵا، یعنی ژنێکی نایە، هەندێک دەڵێن عەرەبە، تەوانەوە لە مەسادر و سەرچاوەکان زۆر بازەکەن، بەداخەوە دوو گیانیش بۆ کوشتی مەلا مستەفا بە بڕیاری مەلا مستەفای کوژرا، لە پەڕتووکە مێژوویەکان هەیە. هاوکات ئێستا دەنگۆیەک هەیە نیهادیش بە دەستی ژنێکی سۆرانی هەیە و منداڵی هەیە، من ئەوە دەقیق نیم، یعنی لەبەری سەرچاوەکان نادیارە کەی بە منی گوت، ئەڵێ من زۆربەی زانیاریەکانی ڕاست بوو، بەس ئەوە لە بۆ من نوێ بوو بەڕاستی، یعنی کە 10 ساڵێک دەبێ. ئیسابیریش بەڕاستی یەک گوتم بلای منیش نوێ بوو، یعنی بەس ئەمن جێم لێ بووە کە هیوا میرزا کەریم ئەو بەرپرسەکەی وەختی خۆی دەیانگوت ئەوە لەگەڵ ماڵی بارزانی تێکەڵی هەیە، هەر ئەوەندەم دەزانی لە نەوەتەکان، بەڵام ئێستا دەرکەوت کە خەزورانی مەسرور بارزانی و خزمی سیروان بارزانی کە پێیان عەیبە باس کەن، کە پێیان عەیبە بۆ زانیارتە. ئێستا دێینە سەرێ. هاوڕێیان چیرۆکە چۆن بووە؟ مەلا مستەفا لە 70 و 71 لە ڕووی ئەمنیەتەوە چتە سەر سنوورەکان، ئەو سنوورە دروستکراوانەی نێوان ڕۆژهەڵات و باشوور، چتە سەر گوندێک لە نزیک سەر سنوورە پێنجوێن، گۆخڵانی پێ دەگوترێ. گۆخڵان 20 دقە لەولاتری ڕۆژهەڵاتی کوردستان، یعنی هەر پەڕپەڕتەوە لە بۆ حدودی دروستکراوی ئێران کە ناوی ساوزی بووە، ساوزی گوندەکەی ڕۆژهەڵات. بۆیە بە شەو بە ڕۆژ خۆی شارتەوە لە ئەشکەوتێکە بووە لەو گوندەی، یان ئەوە کاگرەوە بە دەپەڕێەوە گوندی ڕۆژهەڵات. ساڵی 70 71 مەلا مستەفا لەگەر چەند چەکدارێکی خۆی دەچوە ئەو ئەشکەفتەی، ئەشکەفتەکە ناوەکەیم نەپرسی بەڕاستی، ئەشکەوتەکە بووە لە گوندی گۆخڵان. بە شەو یان کە تاریکدا دەهات، دەهاتە ماڵەکی کە ماڵی شێخوا عەبدوڵای پێ گوترایە، شێخوا عەبدوڵا نزیک مزگەوتێک بووە، لەو پێشمەرگە و چەکدارەکانی مەلا مستەفای زۆر باش بووە، دووری گوند بووە، کەم کەسانیتی و تو نزیکی ئەشکەوتەکەش بووە. ئیتر لەو مابینەی تاانەوە بڵێم گوندی گۆخڵان وەکو پایتەختە، چەند پێنج گوندە. و دوو گوندی پێکەوە کانی سارد و کانی گەرم پێکەوە یعنی گۆخڵانی پێ دەگوترێ وا دەڵێن. چێخواکەی ناوی چێخوا عەبدوڵا بووە و ئاغاکەشی ناوی ئەحمەد مینە ڕەتان بووە. ئەحمەد مینە ڕەتان. ئیتر لەو هات چۆوانە سابیری کوڕی لەگەریدا بوو مەلام هەم سابیر معجبی ژنەک دەبیتن ناوی سەبری دەبی سەبری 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 واتە دەکا دایکی هاوسەری مەسرور بارزانی و دایکی سیروان بارزانی و سامانی لەگەر ئەوەی سابیری علاقەت یعنی مەلا مستەفا داوا دەکاتن لە چێخوای گوندەکەی و لە ئاغای گوندەکە لەگەڵ ئەوەی ئەو دەنگۆوە هەیە بەهێزیشە یعنی کە ئەو ژنە دەستنیشان کرا ئیتر دەستنیشان کرێ کوردەواری کۆن ئەوە هەبوو یان لە منداڵیەوە دەیانگۆ ئەو لوتووە یان ئەوەتە وابزانم وەعدیان پێدا بوو کە بدەن بە کابرایەک بەڕاستی من ناوەکەم وەرنەگرت وەرنەگرت بە خۆم یعنی وتی باس ئەو مردیشە ینی مردیشە دەستنیشان کرایە بە هەر حاڵ ینی ئەوە وەک لە کوردەواری ماکو گوتم کورە هەبوو هەر لە منداڵی لە دایک دەودەگۆ کچە لە بۆ ئەو کوڕەیە تەواو یان یانی لە حدودێک دوای ئەوە دەهاتە داخوازی ئیتر نازانم داخوازی کرایە مارە بڕ کرایە یان ئەوە تا هەر ئەوە دەستنیشان گرنگ مڵکی یەکێک بووە بە زۆرەم لێ پێیان تەلاق دایە وازیان لێ هینایە لە سابیری کوڕیان مارە کردیە سابیری کوڕی مەلا مستەفای سابیری کوڕی مەلا مستەفای چار منداڵی هەیە ئێستاکە سیروان سامان و سەوسەن کە ئێستاکە هاوسەری برای نێچیرە وازم بازە ئا هاوسەری ویە و سەیران هاوسەری مەسرور بارزانە داچی ئاریانی ئەوانە ئەسڵ داچیان خەڵکی گوندی گۆڵخان واتە خەسووی مەسرور بارزانی و داکی سیروان بارزانی خەڵکی گوندی گۆڵخانی سەر بە پێنجوینە سەر بە پێنجوینە ئەو چار منداڵی لێ دروست کرا دوای ئەو کە لەگە مەلا مستەفای بوویتە کێشەی سابیر و لوقمان و عوبێدوڵڵا کە سەدام دوای ئەوە هەرسێکی کوشت بۆ زانیاریتان لە ئەوان تەمەڕودیان لە بابیان کرد یانی ئەوە نییە شەهیدی کورد و کوردستان و ئەو شتانە بن تەمەڕودیان لە بابی کردیت ئیتر منداڵەکانی کە ژنەکە بەڕاست ناوی سەبریە ژنەکە ناوی سەبریە کچی ئاغای گوند دێیەکە دەبی ناوی ئەحمەد مینە ڕەتان دێیەکەش وەک گوتمان گۆخڵانە سەر بە پێنجوین بووە هەتاوەکو 95 98 دوای ئەوە تەحویلی سەر گەرمک بووە گەرمک بووە و سەر سنوور بووە لە ڕووی ئەمنیەتەوە ئەوە بووە تاعەن ئەو سەبری کچی ئەو ئاغای دوای ئەو بوویتە هاوسەریشی هەتا 75 بە خۆی و ئەو دوو کچەی دوو کچەکەی گەورەترن دیارە لە سامان و سەیران سەوسەن و سەیران چیتەوە گوندەکەی خۆی چەندین جار ئەوە هیچ ئێستاش دەڵێن برۆ تازێ و شت زارزار دەستەوە بەس ماوەیەکی کەم دەچی بەس دەمەوێ ئەوەش بڵێم هەموو منداڵەکانی پێیان شەرمە باس بکەن کە ئێستا خەڵکی ئەو گوندەنە خەڵکی پێنجوێنن و سیروان و سامان ناسنە تازەکانیش یعنی پێیان شەرمە ماڵی خاڵانیان ئەوەیە بەڵام ماڵی خاڵەکانی هەموو پارتی هەموو پلە و باڵایان هەیە مەسن کەیوانێکیان هەیە مدیری ئاسایشی ڕۆژ ئەوەیە سەرپەرشتی بازم بەشی هۆشبەرەکان دەکا و ئەو برەبا حەوت خوشکی هەبوو سەبریە ئەمن کە حەزم نەکرد هەموو ناوەکان بژمێرم یەکێک لەوانە بابی ئەو هیوا میرزا سابیرەی یەکگرتوو بوو کادیرێک بوو و بابی وی بوو کە ئەو دوو کوڕیە بوو ئەزانم هیوا و کەیوان کە کەیوان ئێستا لە ئاسایشە گوتمان هیواش یەکگرتوو بوو بەڵام معتەبەرە زۆر لە لای ماڵی بارزانی و دەڵێن هەتا مەسعود بارزانی بە پاسەوان و شتەکانی وتیا وەختەک هیوا شاد دەرگا کراوەیە سیقەیان پێیتی و هەم لە ڕووی تێکەڵاوی و هەم خەزورانی ماڵی ئەوەیە هەموو بەرەبابی خاڵانی خێزانی مەسروریان دایکی باوە بڵێن دایکی سامانی سامان و سیروانی پارتی و. لە هەولێر زۆربەیان دادەنیشن، بەڵام لۆ تازێ و شت لۆ گوندەکەی خۆیان وەکو گوتم سەبری ماوە لە ژیان جار جار دەڵێن دێتەوە، بەڵام منداڵەکانی یەک کەس نایەتەوە، بەڵام تا 75 دوو کچەکەی لەگە خۆی هینایتەوە لەگە خۆی هینایتەوە. ئیتر ئەوە ژیانە هاوڕێیان، من دەمەوە بڵێم هەتا چکۆ ئەو گۆڕانکاری بەسەردا دێ، وەکو ئەو هاوشەشم لە سەرەتاوە باس کرد، بدایەت مەسعود بارزانی ئێستا بە خۆی کوڕەکانی خۆی پێ کۆنتڕۆڵ ناکرێ و حەز دەکە بەس ژنی لە بارزانی بن، چونکە ماڵی مەلا مستەفا و زۆربەی بارزانیە باڵادەستەکان ئەو هاوکیشانە قبوڵیان نییە کچی بارزانی مێرد بە هەر سەرۆک عەشیرەتی کەش بکاتن پلەی باڵای هەبێت قبوڵیان نییە. بارزانیە ڕەسەنەکان نەک ئەو عەشائیری کە مزوری و نازانم چ ئەوەی کە تیرەی خۆیانە گروپی خۆیانە بەڵام ئەوان بۆیان هەیە ژن لە هەموو قەومەکی بێنن هەر لەبەر هەندێ وەکو گوتم جگە لەوەی مەلا مستەفا بە کەیف خۆی یعنی ژنی لە بۆ کوڕەکانی لە هەموو شار و شارۆچکەکانی هینایە ئێستا مەسعود بارزانیش هاوڕێیان بۆ زانیارت لە کاتی بەدواچوون بابۆی کوڕی ژنەکی ئەوروپی هەیە. دەیان گوت مەسعود قبوڵیشی نەبووە تر گوت دەیهینم تەواو جیلێک پەیدا بووە تەمەڕ لە باب دەکە لە هەموو ئەوە هاوکێشەیە ینی بە کەس ڕاناوەستی ئەو مەسعود قبوڵی نەبوو بەڵام گوتیان بە ئیجباری هینای بابوو کوڕە گسکەکەی سلۆڤاکیان دەچی دەرێن گوستافیا وەیسی کوڕیشی ینی ژنەکەی دهۆچیە ژنەکەی دهۆچیە کچی مهندس ئەحمەدیە بە نمونە ئیتر ئەوە دەپەڕ ئەوە بیانی ڕاناوەستی بەس من ئەوی قەزم لەوە دێ ئەو چیرۆکە مێژوویەیە کە ئەوانە خەڵکیان باگراوندیان دەگەرێت سەر خەڵکی پێنجین و پێیان شەرمە منداڵەکانی بە تایبەتی سیروان و ئەوانە قەت ناسن تازیەکانی ماڵی خاڵانیان یعنی نازانم شەرمەکە لە سدا ئەگەرە تو داکت سۆرانی بی و خەڵکی ئەو گوندە بیت ئینسانی هەموومان لە سەروی کە ئەمە لە سەروی کوردبوونیش نەک ئەو عەشیرەت و خەڵکی هەولێرە و ئیلا ئیلا ئاخیر کوردم برێم کوردم شانازی دەکەم خەڵکی هەولێرم شانازی دەکەم خەڵکی دیبەگەم شانازی دەکەم خەڵکی گەڕەکەی خۆمانم خەڵکی کوڕ ئەم کوڕی بار هەرگڵێک و ئەمبارێکم شانازی دەکەم یعنی لۆش پێمان شەرم بی گرنگ سیفەتەکانی خۆمان چۆنە ئەوم ینی بەگشتیە ئینسان بەڵام لە سەروی هەموو ئەو شتانە لای من ئینسانی بوون، مرۆڤ بوون، یانی تورکەکی ئازادیخواز دەبینم زۆر خۆشم زیاتر دەوێت لە کوردەکی خائین. یانی لە کاتێکدا تورک وەکو میلەت زۆربەیان شۆڤینین، بەڵام تورک هەیە من دەبینم هەڵوێستی زۆر جوانە لە چالاکی دێ بەشدار دەکات زدی حکوومەتی تورکیا بڕوا بکەن. بە تایبەتی لە ناو نوخبەیەک ئەدیب و نووسەری من ئاهەنگ و ساڵیاد و چالاکی ئەو هەواڵانەی پەکە کردیان چەندین تورکیان هینایە گۆرانی وتیە ئەوەی کردیە بارحاڵ بێمەوە قسەی کۆتاییشمان هەر ئەو بەر ئەو بەڵگە مێژوویە بوو ویستم لۆتان باز بکەم کە دایکی سیروان بارزانی کورە سیروان عەیبە خۆت پێ شەرمە بچیە تازەی ماڵی خاڵانت و یان بڵێی دایکم سۆرانی نیە بڕوا بکەوە هیچ عەیب نیە بەس ئەو هەڵاتن و ئەو دزیە عەیب بوونە ئەو هەموو دزی و تاڵانی ئەو عەیب بوونە هاوڕێیان کاتێکی خۆش من هەوڵ دەدەم ئەو شتانەی کە گرنگ بی تۆماری بکەم و ئێوەش بزانن و وەکو بەڵگەیەک و زانیاریەک با خەڵک بەدواچوونی تر بکات و من دڵنیام لەو سەرچاو و ئەوانە کە باسی دەکەم بەس وەکو گوتم ئەوە زانیاریەکی گشتیە نەوەک لێکدانەوە و سەرنجیان خەبەر کاتێکی خۆش.